ئیمشەو تەنیا بێ جەستەی زەبوونم، دیسان سەرواز کرد دڵی پڕهوونم. خەیاڵانی خام هاوردم بەردم، هاوار جەدەمەی هەناسەی سەردم. زوخاو جێزمەدا دیگە دەرووندا، هوناو هورشاناش جەستەی زەبووندا. ڕەنگاڕەنگی ڕەنگوڵگون هونم، قرچەی برێشتەی کوورەی دەروونم. چون دانەی سەرساد هور ئامام جارجار، جە تاوی دووکەڵ جە شەرارەی نار. سۆزیام هەی سۆزیام وێنەی شوعلەی نور، بیم سورمەی سوبحان ئاوردەی کۆی توور. من قەقنەس نەویم هابیم وە قەقنەس، یەکجاریت ئیمشەو ها بەرشیم جەدەس. ئەوەند خەیاڵان بەردم وە دەروون، پەی دووری یاران بەتەر بیم زەبوون. ڕۆ جەشە و فێشتەر زار و زەریلم، ساقی ساجامێ ئەمجار دەخیلم. بدەر پێم نۆشکەم چون هەردە جاران، وە ڕەغمی گردین گرۆی مەی خواران. شعر وێم تەنخوای سەمتور سازێ، لێ دەرسانەی چی هەر تارێژ گازێ. چنگ پێکۆ نەجەرگ نەغمەی سازەکەت، بەرارۆ تۆ میقراز گازەکەت. سادەروێژ کەفێ بدەنە ڕووی دەف، جان منتەزیرەن پەرێ ڕێزەی دەف. مغەنی لێ دەریەک ئیمشەو سازان، بەشقی ئەو کەسە تۆش ئاوادوازان. بەڵکە خەمانم تۆ دەری وەبات، هەیهای جوانم فرێم هەن مراد. ساقی سادەخیل وە فریادم ڕەس، بەڕووی نازەوە جامجێرەوە دەست. دەور دەرەوە ناز چون هەردە جاران، پێم دەریەکمەنێ سەباو ئێواران. باوەس باڵینم سێڵاوی هون بۆ، ئامێتەی زووخاو دیگە دەروون بۆ. وەختەن سەرتاپام ببۆوە زووخاو، بۆی سفتەکەم هور جێڕۆ شەماڵ. ساقی ئامانەن نەشوو جەویرت، وە فریادم ڕست تۆ بەشقی پیرت. بەڵێم شەو خەمان نەدەرۆم وەبات، ساقی جان قوربان خاتر کەرە شاد. بووەوە باعیس ئەینیم جان سەخت، سابەڵ کە نەمرۆ معدومی بەدبەخت. Thank you.